کاژمێر حەوتی سەر لە بەیانیە، ئێرە سەیرانگەی ئاوێسەرە. لێرە گروپی شاخڕەوی سلێمانی و هەڵەبجە کۆبوونەتەوە. سەرپەرشتیاران ڕێنمایی دەدەن بە ئارزومەندانی شاخڕەوی لەسەر گەشتێکی درێژ. ئارزومەندانی شاخڕەوی لە هاواری باقی هەورامان و تەوەنی ڕەنگین و چەمی ڕێۆڵە بەدەم سەیرکردنی دیمەنە سەرنجڕاکێشەکانی هەورامانەوە ڕێگا دەبڕن و کۆتایی گەشتەکەش سەرشاخەکانی سۆڵەی بەڵخە دەبێت. ئەوان باس لە گرنگی شاخڕەوی دەکەن و دەڵێن لە ناو ڕۆحی سروشدا گرنگی بە تەندروستیان دەدەن. یەکەم ئامانجی تەندروستەکەی دیارە، دووەم ئێمە وابزانم ناتوانین بەتەنیا بین بۆ ئەم شوێنانە. دەستی ئەمان ئەم کۆمەڵەیە خۆشێ کە توانیویەتی ئەم ڕێگەی بۆ ئافرەتان بەتایبێتی بۆ شارە خۆشەویستەکەمان بکاتەوە لە کچوولە کوڕوو لە گەنج و لە پیر، کە ئەیتە ئەم شوێنی ینی بەڕاستی هەستەکەی کە کوردستان کوردستانێکی ترە. ئێمە هەر لە چارچێوەی ماڵەوەین لەوێ دانیشتووی نازانین ئەگەمان لەم شوێنانە نییە. بەڕاستی ئەمان کە ئەم گەشتیان دروست کردووە جێگەی دەستخۆشییانە زۆر زۆر. ئامان جوانەوەی دیمەنە جوانەکانی کوردستان ببینین لەگەڵ کۆمەڵی مامەسای باش، لەگەڵم گروپە جوانە جگەلەوەی کە بڵێن لە ڕووی وەرزشی و باری تەندروستی و زۆر سوودمان پێگەینێ کۆمەڵێ هاوڕێ و برای باشە ناسین. گروپەکەمان لە هەمووی تێکەڵە لە خوێندکار و لە فەرمانبەر و لە مامۆستایان و ئەنجا بە پارەیەکی زۆر کەم ئێمەین ئەم هەموو دیمەنە جوانە بینین. ئەبێ بەڕەتڵ بە دوای یەکا بڕۆین و ئەبێ یارمەتی یەکتری بین و بێت هەموو مانجلی باشمان لە بەرابێ پێڵاوی باشمان لە پیابێت ڕێبەرمان هەیە. سەرپەرشتیارێکی گروپی شاخڕەوی ئاماژە بە گرنگی و جوانی شاخەکانی کوردستان دەکا و دەڵێت جگە لەوەی هەفتانە گەشت دەکەن بۆ ناوچە جیاوازەکانی کوردستان. ڕاهێنانی تایبەتیش بە ئارەزوومەندانی شاخڕەوی دەدەن و ڕێنماییان لەسەر ئەو جۆرە وەرزشە پێدەدەن. هەموو ڕۆژانی جومعەیەک گەشتەکەین بۆ ناوچە جیاوازەکانی هەرێمی کوردستان و بەتایبەت پارێزگای سلێمانی. لە ماوەی ئەم چەند ساڵەی دروستبوونی کۆمەڵی شاخەوانی سلێمانیەوە کە ئەزموونی 3 ساڵی تێپەڕانەوە وەرە و 4 ساڵە چێ زۆرینەی ناوچە شاخەوەکانی هەرێمی کوردستانمان کردووە. بە خۆشحاڵیەوە چەنەها گەشتی سەرکەوتوومان ئەنجامداوە، چەنەها ئارەزوومەندانی شاخەوانیمان هێناوەتە ناوچە جیاوازەکانی هەرێمی کوردستان بۆ گەشتکردن. ئامانجمان سەرەتا وەرزشکردنە، دواتر ناساندنی ناوچە جیاوازەکانی هەرێمی کوردستانە بەتایبەتی ناوچە شاخەوەکان. ماوەی 4 ساڵە گروپی شاخڕەوی سلێمانی دامەزراوە. وەک خۆیان دەڵێن هەفتانە گەشت بۆ ناوچە جیاوازەکانی کوردستان ڕێگ دەخەن تا زیاتر ئاشنا بن بە سروشتی و جوانی کوردستان و ئامانجیشیانە وەرزشی شاخڕەوی بکەن بە کەلتوری. چۆمە عوسمان کێنێن هەورامان.